سلام علیک قوتابیانی ئەزیز و خۆشەویست سڵاو ڕەحمەتی خودای گەورە بڕژێ بەسەرتان و مامۆستا ئیسماعیل سەباح بە پشتیوانی خودای گەورە ئەمڕۆ بابەتێکی گرنگ لە ڕێزمانی کوردی پۆلی دوانزە ئامادەین لە وەرزی دووەم ڕوون دەکەینەوە کە ئەویش بریتیە لە ڕادە و جۆرەکانی ڕادە تەمام قوتابیانی بەڕێز بابەتێکی زۆر ئاسانە لێرەدا دەتوانین بە هاک وەڵام بدەینەوە هاکێکی زۆر بەسیتی هاکە تەنها بریتە لە چێ هاکە تەنها بریتە لە دوو پیت باشە بۆ دوو پیتی دەتوانین بیناسیتەوە بەڵام جارێ جارێ سەکن جارێ بە شێوە ڕێزمانەکەی بە پوختەکەی باس دەکەن چونکە ناونیشانی بابەتەکەمان بریتە لە کوردی بە پوختی ڕادە سێ قوتابیانی بەڕێز جارە بزانین ڕادە چەند زۆرە ڕادە دوو زۆرە بەخۆی ڕادەی هاوڵناییمان هەیە لەگەڵ ڕادەی هاوڵکاری کەواتە ڕادە دەکرێتە دوو زۆر ڕادەی هاوڵنایی و ڕادەی هاوڵکاری ئێستا با بێن لە ڕادەی هاوڵناییەوە بسم الله لێکم بزانین ڕادەی هاوڵنایی چییە ڕادەی هاوڵنایی چییە قوتابیانی بەڕێز ڕادەی هاوڵنایی بریتیە لەوەی کە دوو هاوڵناو لە دوای یەکتری دێن بێ یارمەتی ئامرازی دانەپاڵ باشە دوو هاوڵناو لە دوای یەکتری دێن بێ یارمەتی ئامرازی دانەپاڵ ئەوەی یەکەمینیان پێی دەوترێت ڕاددەی هاوەڵناوی، باشە ئەرکەشی بریتیە لە دیارخەر و دووەمینیان بریتیە لە هاوەڵناوی چۆنێتی و دیارخراوە و بەیەکەوەش گرێی هاوەڵناوی دروست دەکەن چونکە دیارخراوەکە هاوەڵناو و گرێکەش دەبێتە گرێی هاوەڵناوی. ئێستا لەو نمونەی شتەکە زیاتر وازح دەبی. دەڵێ قوتابیەکی زۆر زیرەکم بینی دەڵێ وشەی زۆر چیە ئەتوو دێست دەکەی. ئەڵێ مامۆستا زۆر ئەوە هاوەڵناو زیرەکیش هاوەڵناو دوو هاوەڵناو لە دوای یەکتری هاتوون ئەوە یەکەمینیان پێی دەوترێت ڕادەی هاوەڵناوی ئەوەی دووەمینیان هاوەڵناوی چۆنیەتیە کەواتە زۆر ڕادەی هاوەڵناویە زیرەک هاوەڵناوی چۆنیەتیە ئەوەی یەکەم ئەرکی چییە ئەوەی یەکەم ئەرکی بریتە لە دیار خەر کەواتە زۆر دیارخەری هاوەڵناوی زیرەکە. ئەوەی دووەمینیشیان بریتیە لە دیار خراو. باشە ئەو جارە دەڵێن چ دەڵێن مامۆستاکە گەلێک باشە ها گەلێک باش دوو هاوەڵناو لە دوای یەکتری هاتوون. ئەوەی یەکەمینیان پێی دەوترێت ڕادەی هاوەڵناوی ئەوەی دووەمینیان پێی دەوترێت هاوەڵناوی چۆنیەتی. ئەوەی یەکەمینیان ئەرکەی بریتیە لە دیارخەر باشە ڕادە هاوەڵناویەکە هەمیشە ئەرکی دیارخەرە هەروەها باش بریتیە لە دیار خراو پێکەوە دەبن بە گرێی هاوەڵناوی لێرەدا ئەرکی تەواوکەری کاری ناتەواو لێرەدا ئەرکی بریتیە لە دیار خەر ئێستاکانە قوتابیانی بەڕێز تێبینێکمان هەیە دەڵێ ئەو وشانە ڕادەی هاوەڵناوی چۆنێتی دەردەخەن ئەمانەن، زۆر، گەلێک، بڕێک، کەم، کەمێک، هەروەها، پیچەک، هەندێک، فرە، قیچەک، نەختێک. پێیان دەوترێت چ؟ پێیان دەوترێت هاوەڵناوی نادیار. قوتابیانی بەڕێز، ئەو وشانە لە ئەسڵدا، لە ئەسڵدا، بە خۆیان پێیان دەوترێت هاوەڵناوی نادیار. ئەوە بابەتەکەمانە. یانی ئەو وشانە دەبن چ؟ ڕادەی هاوەڵناوی چۆنێتیەکە لۆ دیار دەخەن. یانی چ؟ یانی ئەندازە و بڕی هاوەڵناو چۆنێتیەکە لە بۆ دیاری دەکەن. باشە؟ بۆیە پێیان دەوترێ هاوەڵناوی نادیار و کاتێش کە هاوەڵناوی شتێکیان لە پاش دێت دەبن بە ڕادەی هاوەڵناوی. ئەز ساڵێک لە وزاری هاتبوو دەیگوت چ؟ دەیگوت ئەو وشانەی کە ڕادەی هاوەڵناوی دەردەخەن پێیان دەوترێت چی؟ ئایا هاوەڵکاری چەندییە؟ یاخود هاوەڵناوی چۆنیەتییە؟ یانیش هاوەڵکاری چۆنیەتییە؟ یانیش هاوەڵناوی نادیارش دەڵێ مامۆستا ئەو وشانەی کە ڕادەی هاوەڵناوی دەردەخەن ئاگادار بە ڕادەی هاوەڵناوی پێیان دەوترێ هاوەڵناوی نادیار ئەدی کو هاوەڵناوی یاخود ڕادەی هاوەڵناوی بناسمەوە ئەو تێبینیەمان هەیە بەو تێبینیەی هەموو پرسیاری ڕادە جواب دەدەیەوە تەواو هەموو پرسیاری ڕادە بەو تێبینیەی وەڵام دەدەیەوە دیار دەکە ئایا ڕادەی هاوەڵناوی یا ڕادەی هاوەڵکاری تەمەشا تێبینیەکە دەڵێ ئەگەر لە پێش زۆر کەم هەندێک گەلێک بڕێک یان لە پێش هاوەڵناوە نادیارەکان ئامراز دانەپاڵ ی یاخود بزوێنی کورت هات و لە دوای ئەوانەش هاوەڵناوێک هات ئەوە زۆری ڕادەکە دەبێتە ڕادەی هاوەڵناوی یانی چ؟ یانی هەر کاتێک ئەو وشانەت هەبوو ئەو وشانە هاوەڵناوێکیان لە پاش هات باشە و پێشی ئەو وشانە ئامراز دانەپاڵ ی یاخود بزوێنی کورتمان هەبوو ئەوا یەکەو سەرچاوەت بنوقێنە بڵێ مامۆستا زۆری ڕادەکە بریتیە لە ڕادەی هاوەڵناوی بۆ نمونە دەیگۆ داڕشتنێکی زۆر باشی نووسیوە. دەیگۆ زۆر چییە؟ ئایا هاوەڵناوی نادیارە، هاوەڵکاری چەندییە، ڕادەی هاوەڵناویان، ڕادەی هاوەڵکارییە. ئە تەمەشا دەکەی زۆر ی ئامراز دانەپاڵ لە پێش هاتیە یان نا؟ بەڵێ ی ئامراز دانەپاڵ لە پێش هاتیە. ئایا هاوەڵناویش لە پاش هاتیە یان نا؟ بەڵێ هاوەڵناویش لە پاش هاتیە. کەواتە زۆر بریتیە لە چی؟ بریتیە لە ڕادەی هاوەڵ ناوی و لەو حاڵەتی قوتابیانی بەڕێز ناتوانین ئەو یە بکەیە میم. چونکە ئەگەر بیگۆڕی لە بۆ میمی یەکەسەر واتای تێکدا. دایم بڵێ داڕشتنێکم زۆر باشی نووسیوە، داڕشتنێکم زۆر باشی نووسیوە چییە؟ مەگەر چی ها قسەی دەکەی؟ کەواتە ناتوانم ئەو یە بگۆڕم لۆ میم، کەواتە بۆی ڕابزانە ئەو یە ئامرازی دانە پاڵ. باشە نمونەشی دیکە ئەو جارێ دەڵێم چ؟ دەڵێم بۆ نمونە نمونەشی وزاری لە بۆتان حەلکەین دەیگۆ نەخشەیەکی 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 گەلێک نەخشەیەکی گەلێک ئەها جوانی نەخشەیەکی گەلێک جوانی کێشا. ئه تەمەشای بکەن نەخشەیەکی گەلێک جوانی کێشا. دەیگۆ وشەی گەلێک وشەی گەلێک چییە لۆ نمونە؟ ئەو وشەی گەلێک باش وشەی گەلێک چی لە پێش هاتووە ڵە مامۆستا هی ئامراز دانەپاڵ لە پێش هاتیە مادەم هی ئامراز دانەپاڵ لە پێش هاتیە هەروەها لە پاش گەلێک هاوەڵناوێک چۆنیەتیمان هەیە یەکەو سەر گەلێک دەبێتە ڕادەی هاوەڵ ناوی باشە هەروەها جوانیش دەبێتە هاوەڵ ناوی چۆنیەتی ئەوە حاڵەتێک تەواوکەری تێبینیەکەمان چییە؟ حاڵەتێکم بریتی بوو لەوەی کە ئامراز دانەپاڵ یاخود بزوێنی کورتی لە پێش بی ئەوە دەڵێ مامۆستا ڕادەی هاوەڵ ناویە حاڵەتێکی دیکەشمان هەیە کە ڕادەی هاوەڵ ناوی دروست دەکات ئەویش چییە؟ ئەگەر لە کۆتایی ڕستە کاری ناتەواوی ئەهبوو دەبێت هەبوو باشە کاری ناتەواومان هەبوو زۆری ڕادەکە دەبێتە ڕادەی هاوەڵ ناوی بەڵام بە مەرجێک نابی ئەو وشانە بی لە دوور لە نزیک درەنگ زوو ئەوانە هەمیشە دەبن بە ڕادەی هاوەڵکاری ئەگەر هاوەڵکە یانی ئەگەر هاوەڵکاری شتێکیان لە پێشات هاوەڵکارەکە دەبتە ڕادەی هاوەڵکاری باشە ئەگەر زۆر و کەم و گەلێک هەندێک ئەوان لە پێشات دەبتە ڕادەی هاوەڵکاری بەڵام ئەگەر ئەوانە نەبوو و وشەکە تەواوکەری کاری ناتەواو بوو یعنی ئەهموو دەبێتمان هەبوو یەکە و سەر گرێیەکە دەبتە گرێی هاوەڵناوی ڕادەکە دەبێتە ڕادەی هاوەڵناوی ئێستا بۆ نمونە دەڵێ هەنارەکە زۆر ترش بوو ئەرێ بێزەحمەت کاری ناتەواومان هەیە یان نا بەڵێ یەکە و سەر بێ منەت بە بڵێ مامۆستا زۆر لێرە بریتە لە ڕادەی هاوەڵناوی باشە ڕادەی هاوەڵناوی لۆ چکە کاری ناتەواومان هەیە ئەو جارە نمونەشکە لۆ دەنووسم دەڵێ چ دەیگۆ قوتابیەکە قوتابیەکە زۆر زیرەکە قوتابیەکە زۆر زیرەکە دەگۆ وشەی زۆر چییە؟ ئەتکو بزانین ڕادەی هاوڵ نوێ ڕادەی هاوڵکاری خاڵ یەکەم بی ئامراز زانە پاڵمان هەیە نە مامۆستا نیتمە وەرە خاڵی دوم زانە کاری ناتەواومان هەیە زۆر زیرەکە ها بزوێنی کورت کاری ناتەواوە کەواتە بێم نەدوە ڕاست دەڵێ مامۆستا زۆر لێردا بریتە لە ڕادەی هاوەڵ ناوی تەواو کاکی خۆم نمونەشی دیکەشتان لە بۆ دەنووسم لۆ نمونە دەیگۆ چێ دەیگۆ چیای قەندیل چیای قەندیل زۆر بەرزە چیای قەندیل زۆر بەرزە دەگۆ وشەی زۆر چییە ئەتکو بزانین ڕادەی هاوڵ نیە ڕادەی هاوڵکاریە خاڵ یەکەمی ئامراز دانە پاڵمان نییە خاڵی دووەم دەستمە سەر تەواوکەری تێبینیەکە کاری ناتەواومان هەیە مادەم کاری ناتەواومان هەیە زۆر دەبێتە چی زۆر دەبێتە ڕادەی هاوڵ ناوی ئێستا ئەو پرسیارەمان هەیە دەڵێ وشەی گەلێک لە ڕستەی کوڕەکە گەلێک بەپەلێ چییە ئەو پرسیارە بە خۆت وەڵام بدەوە بەو تێبینی خۆمان تێبینیەکی تر کاتێک کە ئەمە ڕادەی هاوەڵناویمان هەیە تەوان وشەکە یەکەم دیارخەر وشەکەی دووەم دیارخراوە پێکەوە دەبن بە گرێی هاوەڵناوی کاتێک کە گرێی هاوەڵناوی دروست دەکەن گرێی هاوەڵناوی دوو ئەرکی هەیە یان دیارخەری ناو یاخود جێناوە ئەوە ئەرکی یەکەمینیان یانیش دەبێتە تەواوکەری کاری ناتەواو کو بزانم دیارخەری ناو کو بزانم تەواوکەری کاری ناتەواو ئەگەر ی لە پێش هات ئەوە دیارخەری ناو یاخود بزوێنی کورتی لە پێش هات ئەوە دیارخەری ناوە بەڵام ئەگەر پێشی ئەهبوو دەبێتی هات پێشی ئەهبوو دەبێتی هات ئەوە دەبتە تەواوکەری کاری ناتەواو بۆ نمونە دەڵێ خواردنێکی گەلێک خۆشم خوارد دەڵێ. ئەرچی گرێی هاوەڵناویەکە چییە؟ تەبعەن گەلێک خۆش ئەوە گرێی هاوەڵناوی چی لە پێش هاتێ ی کەواتە دەبێتە دیارخەر دیارخەری چییە؟ دیارخەری ناوی خواردنە ئەو جارە دەڵێ چ دەڵێ منی زۆر زیرەک سەردەکەوم زۆر زیرەک باشە ئەوە گرێی هاوەڵناویەکەیە دەڵێ ئەرکی چییە؟ تەمەشا دەکە ی ئامراز دانەپاڵ لێ پێش هاتێ کەواتە دەڵێ مامۆستا دیارخەری جێناوی منە کەواتە دەڵێم چ دەڵێم زۆر زیرەک گرێی هاوەڵناویە دیارخەری جێناوی منە ئەو جارە تەمەشا کە دەڵێ هەنارەکە زۆر ترشە ها ی ئامراز دانەپاڵ لێ پێش ناهاتێ ئەوە یەک دوو پێشی کاری ناتەواو هاتیە مادەم پێشی کاری ناتەواو هاتیە زۆر ترش دەبێتە گرێ هاوڵناوی تەواوکەری کاری ناتەواو تێبینێکی تر ئەو تێبینی گرنگە ئاماژەی پێ بدەین ئەگەر وشەکانی زۆر، گەلێک، بڕێک، کەم، کەمێک، پیچەک، هەندێک، فرە، قیچەک و نەختێک، باشە، بە تەنها لە ڕستەدا هاتن، ئاگەدارە بە تەنها، هاوەڵناوی چۆنێتیان لە دوا نەهات و وەسفی ناگان جێناوێکیان نەکرد، ئەخویا کرد، ئەوا تەنها دەبن بە هاوەڵناوی نادیار. قوتابیانی بەڕێز، ئەمە گۆتمان ڕادەی هاوەڵناوی بۆی دەیناسیەوە، کە هاوەڵناوی نادیارمان هەیە لە پاش شەوی هاوەڵناویش چۆنێتی دێ ها دەڵێ زۆر باش زۆر جوان زۆر زیرەک بەو شێوەیە بەڵام ئەگەر هاوەڵناوی چۆنێتیان لە پاش نەهات بەس دەبن بە هاوەڵناوی نادیار وشەکە تەمەشاکە بۆ نمونە دەڵێ داڕشتنەکە کەمە ئا ئەوە کەم ئایا هاوەڵناویش چۆنێتی لە پاش هاتیە یان نە ناوەڵ هیچ لە پاش نەهاتیە کەواتە کەم دەبێتە چی کەم دەبێتە هاوەڵناوی نادیار و تەواوکەری کاری ناتەواو ئەو جارە دەڵێ چ دەڵێ هاوڕێی زۆرم هەیە ها ئەوە زۆر باشە هاوڵناوی سونەتی لە پاش نهاتیە کەواتە زۆر لێردا دەبێتە چی دەبێتە هاوڵناوی نادیار هەروەها دیارخەری ناوی هاوڕێیە نمونەکمان هەیە دەڵێ لە ڕستەی میوەیەکی زۆرم خوارد وشەی زۆر چیە تەمەشاکە ئەوە زۆر ئایا هاوڵناوی چۆنێتی لە پاش هاتێ یان نە هیچ لە پاش ناتی هاوڵناوی چۆنێتی مادەم هیچ لە پاش نەهاتیە دەڵێم چی دەڵێم هاوەڵناوی نادیارە A هەڵەیە B هەڵەیە C وەڵامی ڕاست و دروستە تێبینی ئەگەر دوو هاوەڵناوی نادیار لە دوای یەک هاتن ئەوە ڕادەی هاوەڵناوی دروست ناکەن ئەوە هەتا ئێستا پرسیارێک نەهاتووە بەڵام پێت دەڵێم بیزانی خراپ نییە ئەگەر دوو هاوەڵناوی نادیار لە دوای یەک هاتن ڕادەی هاوەڵناوی دروست ناکەن بەڵام دەبن بە گرێ هاوەڵناوی هی یەکەم دیارخەر و هی دووەم دیارخراوە بۆ نمونە دەڵێ داڕشتنەکە زۆر کەم بوو ئەها زۆر و کەم هەردووکیان هاوەڵناوی نادیارن مادەم هەردووکیان پێکەوە لە دوو یەکتری هاتینە هەردووک هاوەڵناوی نادیاریشن نا زۆرەکە یەکەم نابیتە ڕادەی هاوەڵناوی بە هیچ شێوەیەک باشە بەڵام ئەگەر بیگوتبا داڕشتنەکە زۆر جوان بوو زۆر دەبوو ڕادەی هاوەڵناوی بەڵام لێرەدا خۆ هاوەڵناوێکی چۆنێتی لە دوای زۆرەکەی نەهاتیە بەڵکو هاوەڵناوێکی نادیار هاتیە بۆیە نابێت بە ڕادەی هاوەڵناوی. ئێستا با بێین زۆری دووەمی ڕادە ڕوون بکەینەوە کە ئەویش بریتیە لە ڕادەی هاوەڵکاری. ئەمە خۆتان دەزان هاوەڵکار چییە؟ هاوەڵکار وشەیەکە وەسفی کاری ڕستەکە دەکات، سنوورێک بۆ ڕوودانی کارەکە دادەنێت. و هەروەها ئەرچ دەبێتە چی؟ ئەرچ دەبێتە تەواوکەری کار ڕستەکە. بۆ نموونە دەڵێت دوێنێ چووم بۆ دوکان. ها دوێنێ ئەوە کاتە بریتیە لە هاوەڵکار و بەس تەواوکەری کارە. ئەدەزانین ڕادەی هاوەڵکاری چیە قوتابیانی بەڕێز؟ ڕادەی هاوەڵکاریش ئەویش بە هەمان شێوە لە ڕادەی هاوەڵناوی نزیکە. دەڵێ چ؟ دەڵێ دوو هاوەڵکار لە دوای یەک دێن. ئی ڕادەی هاوەڵ دەمان گوت دوو هاوەڵناو لە دوای یەک دێن، بەڵام لێرە دەڵێن دوو هاوەڵکار لە دوای یەک دێن. بەبێ یارمەتی ئامرازی دانەپاڵی ی. ئەوەی یەکەمینیان دەبێتە هاوەڵکاری چەندی و ئەرکەکەی بریتیە لە دیارخەر و ئەوەی دووەمینیان یان هاوەڵکاری کاتیە یان شوێنە یان چۆنیەتیە. باشە؟ تەماشاکە بۆ منە دەڵێن چ و پێکەوەش دیارخراو دیارخەر گرێی هاوڵکاری دروست دەکەن ئێستا بۆ من دەڵێم نەخشەکەی زۆر جوان کێشاوە قوتابیانی بەڕێز یەک لە سیفەتەکانی ڕادەی هاوڵکاری ئەوەیە دەتوانین لە ڕستە لای بدەی بەڵام واتای تێک ناچی ها زۆر جوان تەماشا قوتابیانی بەڕێز دەتام لێرە لای بدەم بڵێم نەخشەکەی کێشاوە بەڵێ کەواتە لێرەدا زۆر جوان بریتیە لە زۆر جوان بریتیە لە گرێی هاوەڵکاری زۆر بریتیە لە ڕادەی هاوەڵکاری جوان بریتیە لە هاوەڵکاری چۆنیەتی باشە مامۆستا ئەو ی لە پێش نەهاتیە با بەس خۆ ئەو ی ئامراز دانە پاڵ نیە قوتابی ئەزیز ئانا تا میمی لە جیاتی دانێم مادەم تانە میم لە جیاتی دانێم واتای نەگۆڕێ کەواتە ئەو یە بریتیە لە جێناوی لکاو ئامراز دانە پاڵ نیە ها دەلێ نەخشەکەم زۆر جوان کێشاوە زۆر دەبێتە ڕادەی هاوەڵکاری جوان دەبێتە هاوەڵکاری چۆنێتی زۆر جوان پێکەوە دەبن بە گرێی هاوەڵکاری ئەو جارە دەڵێ میوانەکە گەلێک لە دوور دانیشتووە ها گەلێک لەگەڵ لە دووری باشە لە دوور شوێن نییە بەرێوەڵە یەکەسەر گەلێک دەبێتە ڕادەی هاوەڵکاری لە دوور دەبێتە هاوەڵکاری شوێنی پێکەوە دەبن بە گرێی هاوەڵکاری شوێنی. ئەوجا دەڵێت تاقیکردنەوەکە کەمێک زوو ئەنجام دەدرێت. ها کەمێک لەگەڵ زوو. خاڵی یەکەم دەتوانم لای دەتوانم بڵێم تاقیکردنەوەکە ئەنجام دەدرێت هیچ واتای تێک نەچوو. خاڵی دووەم زوومان هەیە کە بریتیە لە کات. مادەم کاتە یەکەو سەر کەمێک دەبێتە ڕادەی هاوەڵکاری زوو دەبێتە هاوەڵکاری کاتی پێکەوە دەبن بە گرێی هاوەڵکاری کاتی. تێبینی، ئا لێرە ڕادەی هاوەڵکاری دەناسیتەوە. دەلێ ڕادەی هاوەڵکاری بۆی بناسەوە، خاڵ یەکەم، لە ڕستە لای بدەی مانای ڕستە تێک ناچێ. باشە کاتێک کە هاو ڕادەی هاوەڵکاری لە ڕستە لات دەی هیچ واتای ڕستەکە تێک ناچێ. بۆ نمونە دەڵێ وانەکەی زۆر باش گوتەوە. ئایا دەتوانم زۆر باش لادەم؟ دەتوانین بڵێ وانەکەی گوتەوە؟ بەڵێ. هیچ واتای تێک چوو؟ نا هیچ واتای تێک نەچوو. کات لێرەدا زۆر بریتە لە چی؟ زۆر بریتە لە ڕادەی هاوەڵکاری. تەواو ئەو جارە دەڵێم هۆنراوەکەی زۆر جوان خوێندەوە باشە وەرە زۆر جوانی لادە دەبتە چی دەبتە هۆنراوەکەی خوێندەوە هیچ واتای تێکچوو ناوەڵا کەوات لێرەدا زۆر دەبێتە ڕادەی هاوەڵکاری ئەوە نیوەی تێبینەکەی بەڵام تەواوکەری تێبینەکەی چییە لە جگە لە لە دوور لە نزیک لەگەڵ درەنگ زوو ئەگەر پێشی کاری ناتەواو هاتن باشە واتە پێشی ئه بوو دەبێت بێن ئەوە ناتوانین لە ڕستەی لایان بدەیت بەڵام هەر دەبن بە ڕادەی هاوەڵکاری ئەوانە ئەگەر وشەکانی زۆر کەم گەلێک هەندێک بڕیشیان لە پێشات ڕاست بڵێ ڕادەی هاوەڵکاری لە هەر جێیەکی دیتیت لە هەر جێیەکی لە ڕاست بڵێ ڕادەی هاوەڵکاریە بۆ نمونە دەڵێن چ دەڵێن تاقیکردنەوەکە زۆر زوو بوو باشە ها زوومان هەیە یەکە و سەر زۆرەکە دەبێتە ڕادەی هاوەڵکاری زۆکە دەبێتە هاوەڵکاری کاتی و ناتوانین زۆر زوو لابدەین لەبەر چ چکە ها بوونە تەواوکەری کاری ناتەواو بەڵام ئەگەر نەبوونە تەواوکەری کاری ناتەواو دەتام لای بدەم تەمەشا جارێ نمونەش کەش دەنووسن دەڵێ میوانەکە زۆر لە دوورە مادەم لە دوورمان هەیە هاوەڵکاری شوێنێکە سەر زۆر دەبێتە ڕادەی هاوەڵکاری هەروەها لە دوور دەبێتە هاوەڵکاری شوێنی پێکەوە دەبن بە گرێی هاوەڵکاری شوێنی و ناشتان لێرە لادە لەبەرەوەی تەواوکەری کاری ناتەواو بەڵام ئەگەر بوو بە ئەگەر نەبوو بە تەواوکەری کاری ناتەواو ئەو دەتاب لای بدەم کەواتە ڕادەیە تەمەشا دەڵێم مامۆستاکە گەلێک لە نزیک دانیشتووە دەتانم کەمێک لە نزیک لا ببەم بڵێم مامۆستاکە دانیشتووە بەڵێ هیچ واتای تێکچوو ناوەڵا کەواتە کەمێک بریتە لە ڕادەی هاوەڵکاری تەواو ئەوە لەو حاڵەتی توانین لێک بزانین لە یوتیوبەکە لە ڤیدیۆیش دیکە بە پێنج دەقە هەموو ڕووگرتەوە لێ دەرهاکە زۆر بە وازحتر دیارە تێبینی ئەو وشانەی کە ڕادەی هاوەڵکاری دەردەخەن تەماشا ئاگادار و قوتابیانی بەڕێز ئەمانەن زۆر کەمێک گەلێک کەم پیچەک قیچەک نەختێک هەندێک فرە بڕێک پێیان دەوترێت چ پێیان دەوترێت هاوەڵکاری چەندی قوتابیانی بەڕێز لە تێبینەکەی هاوەڵناوی یاخود ڕادەی هاوەڵناوی گوتمان چی گوتمان ئەو وشانەی کە ڕادەی هاوەڵناوی دەردەخەن عەینەن ئەو وشانەنە باشە بەس پێمان دەگوت هاوەڵناوی نادیار بەڵام لێرەدا دەڵێ ئەو وشانەی کە ڕادەی هاوەڵکاری دەردەخەن پێیان دەوترێ هاوەڵکاری چەندی لە بەرەوەی وەسفی کار دەکەن و چەندێتی ڕوودانی کار لە بۆ ڕوون دەکەنەوە لە وزاری هاتووە دەیگوت ئەو وشانەی کە ڕادەی هاوەڵکاری دەردەخەن چیان پێ دەوترێت؟ ئاوەتە پێیان دەوترێ هاوەڵکاری چەندی کەواتە وەڵامی ئەی وەڵامی ڕاست و دروستە. تێبینی، دەڵێ ڕادەی هاوەڵکاری و هاوەڵکارەکانی دوای خۆی بەیەکەوە گرێی هاوەڵکاری دروست دەکەن و ئەرکی گرێیەکە دەبێتە تەواوکەری کار. بۆ نمونە دەڵێ مامۆستاکە زۆر بە جوانی وانەکەی گوتەوە. زۆر بە جوانی تام لادەم بەڵێ مامۆستاکە وانەکەی گوتەوە هیچ واتای تێک نەچوو کەواتە زۆر ڕادەی هاوەڵکاریە بە جوانی هاوەڵکاری چۆنێتیە. پێکەوە دەبن بە گرێی هاوەڵکاری و ئەرکیان بریتیە لە تەواوکەری کار. ئەو جارە دەڵێم چ؟ تێبینیش ترمان هەیە دەڵێم ئەها لێرە ئاماژە بکەم زۆر بە جوانی گرێی هاوەڵکاری چۆنیەتیە تەواوکەری کارە مادەم بە جوانیەکە هاوەڵکاری چۆنیەتی گرێکەش دەبتە هاوەڵکاری چۆنیەتی ئەگەر وشەکەی پاش زۆری کات بوو دەبتە گرێی هاوەڵکاری کات ئەگەر وشەکەی پاش زۆر و کەم و هاوەڵکاری چەندیەکان شوێن بوو دەبتە گرێی هاوەڵکاری شوێنی تێبینی دەڵێ ئەگەر وشەکانی زۆر، گەلێک، فرە، بڕێک، پیچە، قیچە، کەم، کەمێک، هەندێک، نەختێک. ئێ بە تەنیا لەگەڵ کار هاتن. باشە بە تەنیا لەگەڵ کار هاتن و وەسفی کاریان کرد ئەوا دەبن بە هاوەڵکاری چەندی نابن بە ڕادەی هاوەڵکاری کاکی خۆم تەمەشا ئەو نمونەیەکە شتەکە وازحتر دەبی دەڵێ میوانەکە زۆر دانیشت ئایا لە پاش زۆری کات و شوێن و هاوەڵکاری چۆنێتیمان هەیە ناوەڵا نیتمان. زۆرەکە بە تەنیا هاتووە. هەروەها وەسفی دانیشتنەکەی دەکات دەلێ میوانەکە زۆر دانیشتیە. مادەم بە تەنێ هاتووە وەسفی کارێکردن زۆر دەبیتە هاوڵکاری چەندی تەواوکەری کارە نابێتە ڕادە. باشە ئەوجارە نمونە چی وزاری دەڵێ لە ڕستەی قوتابیەکە کەم دەخوێنێت. باشە وشەی کەم چییە؟ ئەها کەم هاوڵکاری شوێنی و کاتی و هاوڵکاری چونێتی لە پاش ناتێک کەواتە دەڵێم ئەوە چییە؟ دەڵێم ئەوە یان هاوڵناوی نادیاری یان هاوڵکاری چەندیە. باشە لێرەدا کەم دەڵێ قوتابیەکە کەمە یان خوێندنەکەی کەمە وەسفی کاری خوێندنەکەی کردێ کەواتە دەبێتە هاوڵکاری چەندی نابێتە هاوڵناوی نادیار. تێبینی ئەگەر دوو هاوڵکاری چەندی لە دوای یەک هاتن دیسانەوە ئەوە ڕادەی هاوڵکاری دروست ناکەن بەڵام گرێ هاوڵکاری دروست دەکەن ئەو یەکەم دیارخەرە ئەوی دووەم دیارخراوە دەڵێت دەڵێ کەوەکەم زۆر کەم دەخوێنێت ئەها زۆر کەم هەردووشیان هاوڵکاری چەندینە ئێ ڕادەی هاوڵکاری دروست ناکەن لەبەرئەوەی هاوڵکارێکی دیاری نەکردیە تا ڕادەکەی دیاری بکاتن کەواتە بۆیە دەبێتە چی زۆر کەم دەبێتە گری هاوڵکاری بەڵام زۆرەکە نابێتە ڕادەی هاوڵکاری بەڵکو هەردووکیان هاوڵکاری چەندین لێرەدا هاتینە کۆتایی بابەتی ڕادە بەهیوام سوودی تەواوتان لێ بینیبێت تا ڕیکۆردێشتر وانەیشتر هەر شاد و سەرفراز بن سلام علیکم ورحمة الله وبرکاته.